اما دزانین پیشمرگی چی زور برینار من هیا بس نه زنین حتی اساس چیان بکره لاستا هر شتێک شایانی دواخستن بێ چارەسەرکردنی بریندارەکانی پێشمەرگە شایانی دواخستن نیە و هەر شتێکیان بۆ بکرێ هێشتا تەواو نەوەڵا حکومەت هیچی بۆ پێشمەرگەی برینار نەکردووە حکومەت یارمەتی پێشمەرگەکانی ئەوە لە ڕوویتان دروستیەوە خۆشحاڵانە کە توانین بڵێین هەموو خەڵکی شارەکان کوردستان بە عام یارمەتی پێشمەرگەیان داوە لە ڕوویتان دروستیەوە کە پێویستەیان بە چوونە دەرەوەش ببێت یارمەتیان ناون هەتا ڕادەیە کە من لێ ئاگادارم و زانیاریم هەبێت دوای ئەوەی تیرۆریستان ناوسەکانی چاردەوری کوردستان یان داژیر کردو تێچیاندا هۆکاری سەرەکی بەردەوامبوونی ژانێکی ئاسایی لە کوردستان قارەمانی و نەبەزی هێزی پێشمەرگەی کوردستانە پارێزگاری لە نیشتیمان بە بێباز نەبوو زیاتر لە 9000 پێشمەرگەی بریندارمان هەیە و بەداخەوە ئەو ژمارەیە لە زیادبوونە بەهۆی بەردەوامبوونی جەنگ ئایا تاکو ئێستا چی کراوە بۆ ئەو بریندارانە و چیان پێشکەش کراوە ئایا وەکو پێویست چارەسەریان وەرگرتووە ئەمڕۆ دەچم لە نزیکەوە دەیانبینم تاکو زیاتر سەبارەت ئەم بابەتە بزانم شەڕی کۆنتڕۆڵکردنەوەی موسڵ دەستی پێکردو پێشمەرگەی کوردستان لە پێشڕەویدان هەواڵی ناخۆشم پێگەیشت کە چەند پێشمەرگەکمان بریندار بوون قۆم گەیاندە نەخۆشخانەی فریاگوزاری ڕۆژئاوا لە هەولێر بۆ ئەوەی بزانم چۆن چارەسەر وەردەگرن کی بریندار بووی کاکە دەوری سەعاتدا جیازیان کرد بۆ ئەمرەکەمان وتیان کاکە جەماعەت لێوە بریندار ئەمە پێیان تەخی چوومانە وتمان زان کە بریندار بۆ شتێکی بەسەرهاتەوە تا بگیندە سەرەوە ڕەوانەی مستەشفای کەین دەچوین ئەو برادەرمان چۆن دیوە هاتەوە لەمان مەکتەبێ بوو لەمان دیوارەکە هاتن دیوە تەقیوە ماوەی دوو دەقەیە ئاگام لە خۆم نەما پێش چاز تاریک سەرم سووری خوارد برای من کردمانە ناو سەیاری خۆمانەوە بڵێن لوێ هێنامان کردمانە ناو ئیسعافەت ئیسعاف مۆقەدیشتیان بمان داناو ترکش دینه لای امریکاگان لیو عینا چاره سره واک تو دوای هاتی نو بویر علی رشم الله نو به جماعت سوریان نکر او الا دست انا تو کردیان استاد نالن حالت اکت شونا اللهی الان باشتر بس عملیات اکمه اتره به دو ساعت حود معجامون دانو بیکر اللهی میکن یعنی یشتا بو ملتی خوان یشتا کما یشتایدش بینیان اما ایجو مالینیان چکە لە بەری شەرەفی خۆمان نەپارێزین خاکی خۆمان نەپارێزین لە هەموو شتێکی پارێزین ئەو پێشمەرگەیە لە کاتی ئازارەکانیشی بیر لە پارێزگاری کردن لە کوردستان دەکاتەوە پێم خۆش بوو کە هەر لەبەرەکانی جەنگەوە چارەسەری بۆ کراوە تاکو ئێستا لەلایەن وەزارەتی پێشمەرگە و وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان گواستنەوەی بریندارەکان بە زووترین کات بەرەو نەخۆشخانەکان زۆر گرنگە هێزەکانی فڕۆکەوانی پۆلیسی هاتوچۆی کوردستان بە هەلیکۆپتەرەکانیان دەورێکی گرنگیان هەیە بۆ گواستنەوەی بریندارەکان لە سەنگەرەکانی پێشەوە بۆ نەخۆشخانەکانی کوردستان بۆ ئەوەی بزانم پێشمەرگە بریندارەکانی شەڕەکانی پێشووچیان بۆ کراوە بەڕێکەوتن بەرەو کۆمەڵگایکانی قرژالە بۆ ئەوەی چاوم بە یەکێک لەو بریندارانەی شەڕی تیرۆریستان بکەوێت کە لە سەرەتای شەڕەکە بریندار بوو ویستم بزانم چی کراوە بۆ ئەو بەڕێزە جەنابت لە چێ بریندار بوو کەی بریندار بووی چیانە ما هێرشمان دەکرد بۆ گوندی نەحەی باقرد پێش بێنە باقرد گوندی گردگراو هەیە بۆمبێک بە مندا تەقیەوە هەواڵەکانم لێ زۆر هاوکاریان کردم هەریان گرتم منیە پێچاو ئیسعاف شاد بە ئیسعاف ڕەوانەی نەخۆشخانەی تەوا ڕژاو فەوری خینیان تێکردم خینم زۆر لەبەر ڕۆیشت بوو و دوای چەند کاژمێرە شێفەر نەشتەرگەرەیشیان بۆ کردم ئەگەر نایکردبا لاقم لێ دەبووە دوای چەند ڕۆژێک ڕاستەن ڕەوانەی تورکیان کردم چیت کرد لەوەی وا بکەی کە بدنێرنە دەرەوەی وڵات بۆ عیلات وەزارەت بانک دەکەوت تو دەچێ لە زنەی توبی و لە زنەی توبی لێن دەرێ تەماشای شەکانت دەکات و لە تەقریرەکانش دیاز کە تەقریرەکە هەموو لە پێشە خۆیتی بە گشتی ڕازی لەوەی کە ئەوەی وەزارەتی پێشمەرگە بۆتی کرد بەرێ زۆر زۆریش پێهەستایە زۆر زۆر ئیحتیمای پێداینە بە هەموو قۆتەک مەحاوڵە دەکات ئێمە بین تۆ سەر پێ بە دەلیلی چ بە دەلیلی وەی شەکانی بۆ کردوم لەبۆ
سارا سری راین ترشیا کردم. هات مالی نخوشخانه تایبت علاجی بکردم. کدشم ترشیا و هات مالی نشترگریتر ما بو لنخوشخانه تایبتی اهلی برین ترشی اهلی ها بو و سارا راین ویندری بکردم. لیش دو نشترگریم بکره. تو هات مو ماری هشتم پیستی من نشترگریتر ها بو راین ترشیا کردم دوباره. دیده؟ لیندریش آزار هاتی مو ایرا استاکش نیاز مو راین آلمانیا ممکن. معاشت لوکاتی که برین در بود تا که استاد برا و وریده گری همون ماجرات پیش مرگ بام دین نماری چون جان بخشی و دلسوزی او برزه و برین دارکانی تر حل بسنگنین هیچ شتک هوشه وی کارکانی اوان نیا گرینگ کزانیم نشتگری لنا و لدروی ولاد بکراوا و دلخوش من بوی که معاشکی ببردوان مورده گرد هیوادارم که بتواوی چاک ببیته و بینیرن بو المانیا اگر پیویز بکات. هات مشاری سلیمانی بو نخوشخانه شورش که سر با وزارتی پیش مرگه بو اوی چاون با بیرندار چی تری شری آزاد کردنی خاچی کردستان و موسول بکوید. ویستم بزانم او نخوشخانه چون برو پیلی هاتون. لچه بیرندار بوی؟ لمنطقی ما مال آخر. تقام آنکم للای نقطه حرسیات کبلین فی شگه دا قد قاسم. حال می دا. ایتر هاوریان که هاوارم کرد گیش نسرم دوره منش کردو لسر او با و تبلیه که چون برین داره بی چی لیه نکن چهار سری سرطایی؟ بله چهار سری سرطایی بکره تر حال میانگر هاوره کنم خوال نگره بر میانه پال که بینکوا دیگه ایتر ترقیه که رشع ای که تا قد پاد مثلا پاد لخوار و برین دار بی ام لبانو ای بسته بود دیگه ایتر لفاف یان دای قد فهم جوان اترس حاف يعني انها بعزله الرواني مستشفى ازاد ياكر ساعات نيوك اها بولي مامو اوش بو الرواني ايرم ياكر لكركو لا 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 مستشفى ازاد هيز داو درماني نيو كسب بدور تانا تيجي اتر ناصر روان الرواني ايداني ياكر ليرت شلون بو سيام بو كردي والله اليرش مالين اوا بي دد قزار الدين السر براسمنا لو الرازيم دس يعني خوش بي براسي خدمتك عمليات شتيان بو كردي ليره والله لم مستشفى ازادي لا خو ما سيرين بوم دكر خصوصي هنا من بو ايران يا كمي شورك عمليات ميان كرد يترست عمليات يترش ما ان شاء الله اوش اكمو تاكوبم امادم بروم سنگركان ایشی خوم هر اکم وازه پیش مرگیتیش نه اینم به حیاتی لا که اوکاتی که بریندار بوی اسعافتان لی نزیگ بو یعن زور چاورد کرتا که اسعاف هات نه چکه ایما دوره ما کردوا هلا فصیل اسعافی خوی هیا اسعاف ما للایا بله زور باشه با اخدان به تندرستی پیشمرگکان و دابین کردنی مشقی چاره سری سرطایی للاین حکمتی کردستان به هاوکاری لگل هاوپیمانان زور باش دنرخینم. او چاره سر سرطاییانا به صده ها جیانی پاراستیو ده پارزید. برای کوتن برو سنگرکانی پیشوا لطوار دوره شاری موسل. بو اوی چاون بلیوان محسن بکوید که برای او بری بشی پزشکی لوزارتی پیشمرگا. و چند زانیار یک ور بگرم سبارت باو کارو چار سرانهی کراو بو پیشمرگ برین دارکان. اوان خریچی رخصنی کارکان یان بون بو آمده باشی پیدانی چار سر ببرین دارکانی شر. زگل خویان تیمی بیانیش لیرل آمده باشی بون بو چار سر کردنی پیشمرگ برین دارکان. بلام اوان نه انویست و نه ان بگرین. هنده خلق داله وکو پیویست هاو کاری برین دارکانی پیشمرگه نکراو چی تن پیشکش کردو با پیشمرگه برین دارانه؟ چی هم بوده کن؟ لبرکانی جنگ ایما تیمی پزیشکی من هیا او تیم پزیشکی چار سری سر تای بوانده کت وکو راگرتینی نزیف دانی مغذی و هاو کاری برین دار دکن حتی بوانده گین نزیکترین نخوشخانه طواری فریا کوتن لنا خوشخانه حکومی کان همو تشتک بو پیشمرگ کان من دکرید به پی امکانیاتی او موجود لات ناو حرم او تا چار سری کوتای زور جاری شه هشت زوب دبینن دکتور کان مثلا چار سری لوا زیاتر پیوشتا اما و وزارتی پیشمرگ بریندار کان دنرین هم نخوشخانه کی تایبت بو من چار سر بکن اگر به بیت ول نخوشخانه تایبتش چار سری نبو او لجنه که طبی معنی لحر سپارزگا
او لجنه بریاد دادن و او برینداره باشتر وایه با چاره سری کتایی بشت دروی حرمی کردستان حتی استاد سند پشمرگ ندرایت درو و سند اجمعه بینیر ندرو 722 یان سه بریندار ایم روانه درو من کردیا بریندار های من روانه دو دولتم کردیان سه دولتم کردیا و چاره سری شیل وزیتر چه نبو مجموعه ایک من های 12-13 بریندارن ای چکی کیمیاوی نه دبی بنرینه دره و بووی بزانین چکی کیمیاوی تأثیری چند بیا چند نبیا اوان همو لسر حسابی حکومتی هرم چوینه جماره اکی باش لو بریندارانه لسر ارکی حکومتی هرمی کردستان روانه کریاوه وزارتی پیشمرگه و جماره اکیش که دکاتا زیاد جماره تقریبا دکاتا 170 بریندارک اوانه لسر حسابی ولاتان چاره سر کروه کراوه واسطه و یکتر ناسین دور دبینی؟ زور جار ایمه لسر اساسی لجنه طبی اگر لجنه طبی لهر سپارزگاه بریاری دا بله اوه دبید بشت دروه ایمه بپی امکانیات تسهیلات بوینده کهین که روانه این کهین جماره کان زور سرنز را چشن و چاره سر کردنی او بریندارانه لناوه و لدروه غلط ارکی چی گرنگه لسر شانی حکمت و هیوادارم که زود چاک ببنه و ازارکان یان کم ببیتوا هاو کاری کردنی پیشمرگکان و بریندارکان یان لسر روی همو او قیرانانن که روبروی هرمی کردستان بویتوا و زور گرنگ بکزانیم زیاتر لنو هزار پیشمرگی بریندار چاره سر یان لنو خوشخانکانی کردستان ورگرتو و وردگرن و هر وها که زیاتر لحفصت برینداری پیشمرگا نردراون دروی ولاد بو ورگرتنی چارسر. هیوادارم اوانی تریش که پیوستیان به چارسر به زودترین کات بیان نیرن. و پیدانی مشقی چارسری سرطایی به پیشمرگو دانانی بنکی تندرستی لنزیگ برکانی زنگ زور باجنند خینم بو پارزگاری زیاتر لجیانی خوشویستکان من. هیوادارم همو لایک بتانین هاوکاری پیشمرگ بکین. سونکه او جیان آسایی که لکردستان هیا به بیوان نابد. همو من هر سیب کن با پیشمرگا هر کمو هر قردار یعنی. بجی پیشمرگا. بنیازی دیدارم.